بکرنەوەی ئەم دەرگایە پارچەکانی پەیکەرێکی ناوازەی کوردی هەناسەیەک ئەدەنە بەرخۆیان. چەندین پارچەی پەیکەریان فال ماوەی دە ساڵە لەم هۆڵە دانراوە و بەم جۆرە کارێکی ناوازەی هونەری کە هەڵگری پەیامی ناسیۆنالیستی کوردیە کپوو بێدەنگکراوە. پەیکەردەشی ناوداری کورد هادی زیادینی کە تا ئێستا زیاتر لە 100 پەیکەری ناودارانی کوردی دروستکرۆ و کارەکانی لە شارەکانی مەهاباد، سنە و سلەیمانی و هەولێر و زۆربەی شارەکانی دیکەی کوردستان دانراوە، گلەی لەوە دەکات کە ساڵی 2010 لەسەر بڕیاری وەزارەتی شەیدان داوای دروستکردنی ئەو پەیکەرە کراوە و ئێستاش پەیکەرەکە بێناز لە هۆڵێکدا خۆڵی لەسەر نیشتووە. یەکی ملەتەکە لە بیریان ناچێتەوە و تێرنە و بیرخۆیانکە ئێمە چەمان بەسەر هاتکە و چە زۆمێک بە ئێمە کریاگە ئەو بارەکەیکی ئەمەسەکە ئێمە خۆمان ئەناسێنین بەم کارە ساتکەرە بەو ئتفاقکەرە فەرق ناکات چ کارە سات بێت چێ شەڕێک شۆڕشگێرانە بێ هەرچێت بەرحاڵ ئەرزیشی هەست مناڵگەرە ئایندەمان مناڵگەر داهاتوومان ئەپرسن لە باوکیان ئێژین ئەمە چەس ئەم پەیکەرە چەس هەر ئەم پرسیارە ئەوێتە سەبەبێک بۆ ئەوی گەتەک تاریخ خۆیانە وتەک ئەو کارە ساتە دڵتە زێنە ئاشنا بن لە شارەکان تری چوتێن و ئەمەیانە دیگە و بە قۆڵ خۆتان موعجب بووگن بم کارە ئیسێکی پرسیارەکەن ئێژین ئەو کارە چی لێ هات ئەمە پرسیارێکە کە من خۆم جواوەکەی نازانم پێم خۆشە ئەم کارە بۆ سفارش دریاوە بۆ ئیسە ئەنجام ناوێت. پەیکەری ئەنفال بە دیزینێکی تەواو هونەریانە بە دەست و پەنجەی هونەرمەندێکی ڕۆژهەڵاتی لە ڕۆژهەڵاتی کوردستانەوە ماوەی 10 ساڵ لەمەو پێش هاتە باشووری کوردستان بۆ ئەوەی چیرۆکی پڕتراژیدیای ئەنفالی کورد 182,000 ئەنفالی کورد ڕابگەیەنێ. هاتبوو چیرۆکەکە بڵێ، بەڵام ئێستا بۆ خۆی بۆتە چیرۆکێک لە ناو هۆڵێکدا کەوتووە. بەڕێوەبەری ئەم هۆڵە کە پەیکەری ئەنفالی تێدایە ئەو بابەتە پشتڕاست دەکاتەوە دەڵێ ماوەی 10 ساڵە ئەو پەیکەرە لەو هۆڵە و بەم جۆرە خۆڵی لەسەر نیشتووە. داواکاریشە حکومەتی هەرێمی کوردستان شوێنێک بۆ دانانی ئەم کارە ناوازە هونەریە جابین بکات. وەزارەتی شەیدان و فالکراوەکان لە کابینەی پێشووە هەستاوە بە دابینکردنی بودجێک بۆ دانانی ئەو مۆنێمێنتە وەکو هێماک لە ناو شاری هەولێر بۆ کەسوکاری شەیدان. دیارە ئەوان بێئومێد بوون لە وەرگرتنی زەوی لەو ناوشار منیان ئاگادار کردەوە، گوتیان شوێنتان هەیە ئەمە لە لای خۆتان بیپارێزن. تا ئێستا ئەوە ماوەی 9 ساڵە ئەو مۆنۆمێنتە لای من پارێزراوە زۆر بەباشی، بەشێکی تەواو بووە، بەشێکی دیارە ماوە. من داوا بەردەکەم بەڕاستی لە حکومەتی کابینەی نوێ شوێنێکی بۆ دابین بکا بۆ دانانی ئەو مۆنۆمێنتە، چکو حەیفە گوناحە ئەوە لێرە کەتیەوە چەند ساڵە تۆز لێنیشتیە. پەیکەری ئەنفال بە بەرزی 80 متر بە گەورەترین پەیکەر دادەنرێرە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و بە یەکێک لە شاکارە هونەریەکانی پەیکەرتاشی ناوزەندکراوە. هەر پارچەیەکی ئەم پەیکەرە هەڵگری پەیامی پڕتراژیدیا و دەنگی 182,000 ئەنفال کراوی کوردە کە بە شێوەیەکی هونەری کاری بۆ کراوە و بە دانانی لە هەولێر دەکرێت بێتە سیمبولێک بۆ ئەو وەفدانەی سەردانی هەرێمی کوردستان دەکەن. هێرۆ مەولودی، کوردستان 24، هەولێر.